هەفتی حوزەیرانەوەکەوە دیاری کراوە بە ڕۆژی جیهانی زیانی بە بیانباوان و وشکە ساڵی. ئێمەش لە ڕێکخراوی کوردستان فۆتۆ بە هەمانگی لەگەڵ بەڕێبەرایەتی وەرش و بەڕێبەرایەتی لاوانی هەڵەبجە پێشەنگایەکی فۆتۆگرافیە بە شێوەی گەڕۆکە تێیدا کۆمەڵێک فۆتۆ کە باس لە وشکە ساڵی و بە بیانبابوون و ژینگە پارێزی دەکات. دیارە ماوەی چەند ساڵێکە بەهۆی کەمبارانی چەندین دیاردەی سروشتی ڕوویدا وەکو خۆڵبارین و هەروەها کەمبوونەوەی ئاو، ئەمەش هۆکارێکە وا دەکات کە بێبەرهەمبوونی زەوی ڕوودەدات و زیان پێکەوتنی ڕووەکی سروشتی و هەروەها خۆخواردنەوەی خاک و ڕامالینی و هەموو ئەو ڕووداوانە ڕووداوەکارە ساتە سروشتیەکان و لە هەمان کاتداکە ئاویش کەم دەبێتەوە دەبێتە هۆی پیسبوونی ئاو لەگەڵ ئەمانە کۆچی بە کۆمەڵ ڕوودەدا. ئەوەی پەیوەندی بە هەرێمی کوردستانەوە هەیە بە تایبەتی ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێم بە تایبەتی و هەروەها گەرمیان دەبینین دیاردەکان بەرەبەرە لە وشکە ساڵی و بە بیابابوون ڕوودەدات.